هریم پارێزگاری کەرکووک پێشوازی لە وەفدێکی لێژنەی ناوچە کوردستانەکانی دەرەوەی هەرێم لە پەرلەمانی کوردستان کردو لە دیدارێکدا ڕێوشوێنەکانی جێبەجێکردنی مادەی 140 هەماهەنگی نێوان دەستگاکانی حکومەتی هەرێم و فەرمانگەکانی کەرکووک تاوتوێکران وێڕاوی گفتوگۆکردن لەبارەی چەند پرسێکی دیکەی پەیوەست بە شارەکە. وفدێکی لێژنەی ناوچە کوردستانەکانی دەرەوەی هەرێم لە پەرلەمانی کوردستان سەردانی کەرکووکیان کرد و لەگەڵ دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک چۆنێتی جێبەجێکردنی بڕگاماوەکانی مادەی 140 تاوتوێ کرد. هەر لە کۆبنەوەکەدا پرسی فەرمانبەرانی کەرکووکی سەر بە دامودەستگاکانی هەرێم خرایە بەرباس هاوکات باز لە هەمانجی نێوان دەستگاکانی حکومەتی هەرێمی کوردستان و فەرمانگاکانی کەرکووک کرا. ئامادەن وتن؟ باشە، زۆر سوپاس. ئەمڕۆ ئێمە لێژنەی ناوچە کوردستانەکانی دەرەوەی هەرێم لەسەر بریاری پەرلەمان سەردانی شاری کەرکووکی خۆشەویست کرد. دواترش لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا وەفدەکەی پەرلەمانی کوردستان هاوڵاتیانی کەرکووک و ناوچە دابڕێنراوەکانی دڵنیا کردەوە لەوەی نووسینگەی پەرلەمانی کوردستان بە نوێنەرایەتی پەرلەمان لە کەرکووک کراوەتەوە و پردێکی ئەکتیڤە بۆ گەیاندنی داواکارەکانیان بۆ پەرلەمان. ئەو کێشە و گرفتانەی کە هەیە لە کەرکووکا بۆە بەتایبەتی تر پەیوەندیدار بە دەستگاکانی حکومەتی هەرێم کە بەشێکی زۆر دەستگا و دایرەی حکومەتی هەرێم لێرە هەیە و فەرمانبەرمان زۆرە، گرفتی مامۆسایان و قوتابیانمان هەیە، گرفتی خوێندنمان هەیە. لە هەموو ڕوویەکەوە قسەمان کرد و سەردانەکەمان بە سەردانێکی زۆر ئیجابی بوو و بەتایبەتی لە نووسینگەی کەرکووک کۆبوونەوەیەکی خۆمانمان ئەنجامدا و لە بارودۆخی ئەو نووسینگەش قسەمان کرد و کاری جددی ئەکەین بۆ ئەوەی کە ئەو نووسینگەیە ببێتە نووسینگەیەکی فعال کاریگەر و هەموو کێشە و گرفتەکانی شاری کەرکووک لە ڕێگای ئەو نووسینگەیەوە بگەیەنینە پەرلەمان. لە بەشێکی دیکەی کۆنگرا ڕۆژنامەوانەکەدا پەرلەمانتاران تەئکیدیان کردەوە کەرکووک شارێکە دەکەوێتە ناوچە کوردستانەکان و سەرجەم پێکهاتەکانی تێدا دەژێن، بۆیە هەموو هەوڵێکی خۆشمان دەخەینەگەڕ تا کەرکووک بەتەواوەتی بگەڕێننەوە سەر هەرێمی کوردستان. لە ڕاستیدا ڕەنگە بە قسەکردن هەر بە ڕێزێک وتبێتی یان دەیڵێ و پێشتر وتبێتی و لە داهاتوو شابیڵێ و پێناسەدا تاشێ بۆ کەرکووک، ئەوە قسێ. کەرکووک خاکەکەی خاکی کوردستانە، دانیشتوانەکەشی پێکهاتووە لە تورکمان و عەرەب و کورد، ئەوانەی کە لەسەری دەژین. وە لە ئێستاشدا بە پێی دەستور کەرکووک ناوچەی جێناکۆکە لە بینی ئێمە وەکو هەرێمی کوردستان و لە بینی بەغا. ئێمە پێی دەڵێین کوردستانی و بەلای ئێمە و کوردستانی هەر بە کوردستانی بوونی خۆی دەمێنێتەوە. ڕەنگە ئەوانیش پیان وابێ و بە عێراقی بزانن، بەڵام هەوێکەی و پێناسەکەی ڕەنگە خەڵکەکەی لە داهاتوودا لە ڕاپرسیدا لە گشتپرسیدا پێناسەکەی بۆ هەموومان یەکلا بکەنەوە کە کوردستانیە یاخود هەر شێوەیەکی ترە. ئیداری کەرکووک بە دڵنیاییەوە و ئەنجومی پارێزگای کەرکووکیش کە لە دواجارە ئینشاءڵا لە هەر دەرفەتێکا بێ سەردانیانەکەین بتوانین پەیوەندی بەردەواممان هەبێ بۆی بتوانین هەم لە ڕێگەی وەی مافی سەرجەم پێکهاتەکانی کەرکووک و سەرجەم ناوچە کوردستانیەکانی تر بپارێزین لە سای ئەوە ئێمە هەوڵ و هیمەت بکەین بۆی ڕێگە خۆشکەر بێت لە ئایندا ئەم ناوچانی تریش بگەڕێتەوە سەر ئیداری هەرێمی کوردستان و هەموو ناوچە کوردستانیانە ناوچەی کوردستانین و مافی هەموو پێکهاتەکان و هەموو نەتەوەکانی تری تیاپارێزراو بێت بە دڵنیاییەوە لەلایەک ئێمە وەکو پەرلەمانی کوردستان و ئەندامانمان لە پەرلەمانی عێراقا ئەرکە لەسەرمان بە هەموو لایەک و هەوڵی جددیتر دێین بۆ جێبەجێکردنی مادەی 140. هەر لە چوارچێوەی سەردانەکەیاندا وەفدەکەی پەرلەمانی کوردستان بۆ کەرکووک سەردانی ئۆفیسی کەرکووکی مادەی 140یان کرد و لە چۆنێتی بەڕێوەچوونی کارەکانیان کۆڵێوە. سەردانیکردنی وەفدی پەرلەمانی کوردستان بۆ کەرکووک زیاتر هەنگاوەکان چڕ دەکاتەوە بۆ جێبەجێکردنی مادەی 140 لە نزیکەوە بە ئاگابوون لە بارودۆخی شارەکە و گوزەرانی هاوڵاتیان. تای حاجەبڵا، کەناڵی ئاسمانی کەرکووک.